یپگو تروریستانی داعش لسنوری کوبانی برداومو لچن هرشی کی جای یپگدا بو سر مولگو حشرگکانی داعش دهان تروریست کوژران و بریندار بون هاوکات بو برسکردنوی وری شروانان و هاولاتیانی ناوشکا سرک وزیر و وزیرانی حکومتی کانتونی کوبانی چکیان هلگرتو گوندکانیان بسر کردوا وزیری که یو کانتونش تاکید دکاتوا پلامرکانی داعش بو سر گلی کر درندهی مقالکان ببیری مروف دهینتوا شروانانی یکینکانی پرستنی گلی یپگا لگوندکانی هرمی کوبانی دو چالکیان انجام داو لهر دو چالکی که دا بیز اندامی چتکانی داعش کوژانو اتومبیلی کی سربازی چتکان تیشکندرا و بریکی زور کلسی سربازی کمارکی ترکیان لسر دستیان بسر دا جیره دوانی وروی امروی یکینکانی پرستنی گلی یپگا لگوندی تفشوی باشوری روژاوی کوبانی و گوندکانی سوسان و سفتکی روژاوی کوبانی دو چالکیان انجام دا و پیزانی رسرتایکان لچالکی گوندکانی سوسان و سفتک بیز اندامی چتکانی داعش کوژانو گوندی تفشوش اتومبیلی کی سربازی چتکان تیشکندراو ژمارە کیش چتی داعش کوژاون بەڵام ژمارەی کوژاوەکان بەهۆی سەختی شەڕ و پێکدادانەکان بەتەواوەتی نەزانراوە لا چالاکیەکاندا هەروەها بڕێک کەرەسەی سەربازی لەلایەن شەروانانی یەپەگەوە دەستیان بەسەردا گیراوە کە مارکی تورکیایان لەسەر بووە هەڵمەتی یەکینەکانی پاراستنی گەلی یەپەگا کە بە ئامانجی تێشکاندنی گەبارۆی سەر کوبانی بەرەو گردەسپی دەستی پێکردووە لە سێمین ڕۆژدا لە شەڕێکی سەختدا بەردەوامە یەپەگا ڕایگەیاند کە لە شەڕ و پێکدادانەکان نەتایەکە زیاتر لە 40 ئەندامی چتەکان کانی داعش کوژراون نو شروان یەپەگەش لە هەڵمەتەکەدا شەهید بوون ناوەندی چاپەمەنی و ڕاگەیاندنی یەپەگا سەبارەت بە هەڵمەتی یەپەگا بەرەو تەل ئەبیاد و گردی سپی بە ئامانجی تێشکاندنی گەمارۆی سەر کوبانی لەسەریەکانی ڕایگەیاند ئۆپەراسیۆنەکە لە هەرێمەکانی ڕاویا دیهام و مەبروکا لە باشووری شاری سەریەکانی دەستی پێکردو بەردەوام یەپەگا سەبارەت بە هەڵمەتەکە ئاشکرای کرد هێزەکانی هێرشێکی فراوان لە سنووری ژمارەی گوند و کێڵگا دەست پێکردو لە پێشڕەویدا نوگورزی کوشندەیان لە چەتەکانی داعشدا و 40 چەتەی داعشیان کوشت بە پێی و سەرچاوی هەواڵی جرفانی چەتەکانی داعش کەلاشەکانیان دەستی شەروانان کەوتووە ئاڵای تورکیا دۆزراوەتەوە جیالەوە شەروانان یەپەگا لە خۆراوە و باشوور و خۆرهڵاتی کانتۆنی کوبانی لە جی گروپە چەتەکانی داعش ئۆپەراسیۆنێکیان ئەنجامدا و لە ئاکەمدا 70 چەتەی داعش کوژاون بەپی زانیاریەکان لە گوندی کۆرکی باشووری کوبانی لە نێوان شەروانانی یەکینەکانی پاراستنی گەل یەپەگا و چەتەکانی دەوڵەتی داعش شەڕ و پێکدادان ڕوویدا و لە ئەنجامدا پێنج شەروانی یەپەگا دوای ئەوەی کەوتنە ناو بۆسەیەکی داعشەوە و بۆ چەند سەعاتێک نەبەردییەکیان تۆمار کردو توانیان 25 چەتی داعش بکوژن هەروەها شەروانانی یەپەگا لە گوندی عین باتێ لە خۆرهڵاتی کوبانی هێرشیان کردە سەر داعش و دە تیۆریستیان کوشت لەلایەکی دیکە هێزەکانی یەپەگا هێرشێکی توندیان لە گوندی شێخ شۆبان لە باشووری هەرێمەکە کردە سەر چەند مۆڵگەیەکی داعش و دەیان تیۆریستیان کوشت و بەهۆی فراوانی شەڕەکەوە ژمارەی کوژاوانی داعش نەزانرا لەلایەکی دیکەوە سەرۆک وەزیران و وەزیرانی حکومەتی کانتۆنی کوبانی بە ئامانجی پاراستنی هەرێمەکە چەکیان هەڵگرت و بە شێوەیەکی بەردەوام گوندەکان بەسەر دەکەنەوە سەبارەت بە پەلەمارەکانی داعشیش بۆ سەر کانتۆنی کوبانی خالید بەرکەڵ جێگری سەرۆک وەزیرانی کوبانی ڕایگەیاند ئەنوەر موسڵم سەرۆک وەزیرانی کوبانی لەگەڵ سەرجەم وەزیران چەکیان هەڵگرتووە و سەردانی گوندەکانی سنوورەکە ئەکەن و بەرەکانی شەڕی هەرێمەکە بەسەر دەکەنەوە و بە مەژ مەعنەویەتی شەروانان و هاوڵاتیانی کانتۆنەکە زیاتر بەرز بۆتەوە بەرکەڵ ڕاشیگەیاند داستانەکە شەروانانی یەپەگە و یەپەژە و گەلی کوبانی لە بەرەکانی شەردا سەربەرزی ڕاستەقینەی گەلی کورد نیشان دەدات وتیشی پەلەمارەکانی داعش بۆ سەر گەلی کورد دەڕەندەی مەغۆڵەکان بە بیری مرۆڤ دەهێنێتەوە جەختیشی کردەوە گەلی کورد هیچ کاتێک واز لە خاک وڵاتی خۆی ناهێنێت و بۆ پاراستنیشیش کۆمەندانە تێدەکۆشێت عەبدوڵڵا ئۆجەلان سەرۆکی پارتی کرێکارانی